دڵتەنگم لەو ژیانەی بەشم غەم و خەفەتە، دەمرم سەردەنێمەوە ئیتر کاتی وەسیەتە، شێوەک و ئامانجیاخی لە مەرگی خۆی بێمنەتە، باکم بە مردن نییە من ویژدانم ڕەحەتە، هەموو شتێک لە دونیا هەر نسیب و قسمەتە، ئەو دونیایەم لەبەرچاو چەند هیچ و بێ قیمەتە، هەر دۆستەکانی خۆمن لێم دەبن بە زەرگەتە، هەست دەکەم بەرامبەرم دڵیان پڕ عەسادەتە، بەعزێ کەس لە ژیانی من دەرد و بەڵا و عیلەتە، لەسەر هیچ و خۆڕایی دڵی بە من سەغڵەتە، ڕقم لە خەڵکی دووڕوو لە کەسی بێ سفەتە، شوکرانەی خودای دەکەم من نیتم ئەو سوخەتە، سەهەندی فارسە سووری بەندەی وا لە خزمەتە، شادی عەلی سوورچییە ئەو دانیشتنە تایبەتە، بۆ کاک بەسام لەندەنی بەسام و بە هەیبەتە، بۆ مستەفا خەیاتیش پایەدار بێ ئیشاڵا بۆی دەڵێم لەو بابەتە، بۆ عەمەی فارسە سووری هیوای گەل و میللەتە، بۆ عەمەی فارسە سووری هیوای گەل و میللەتە. دووبارە ماڵی دڵم خەم و خەفەت دایپۆشی، لە دەستدەم ژینە تاڵەی تووشت دێ سەد نەخۆشی، ژیان ئەوەندەی خۆشە کاتێ مەست و بێ هۆشی، حەز دەکەم هەموو عومرم بەرمە سەر بە سەرخۆشی، دەمبینی ڕەنگم زەردە وەعدای گرتوم خامۆشی، کامە لە دۆستەکانت زۆری بۆ بە پەرۆشی، ڕۆژەک دادێ جێت دێڵێ زوخاوت پێ دەنۆشی، باکم بە دوژمن نییە دۆستی خۆم دەمفرۆشی، شادی عەمە سوورچییە بتبینم بە دڵخۆشی، بۆ مستەفا سوورچییە چەند لای گەڕ و لە جۆشی، بەندی عەلی سوورچییە نەڵێی لێم فەرامۆشی، شادی عەلی سوورچییە وا دەیڵێم بە نەخۆشی. کاز وەک من لەو دنیای ماندی و کز و مات نییە، بە نەفرەت بی زەمانە بۆ هیچ کەس وەفات نییە، بە ئاواتی هەر کێوی ئەو بۆت بە ئاوات نییە، لەگەڵ قەدەری خودای چارە و دەسەڵات نییە، دڵتەنگ مەبە لەبەرئەوەی سەروەتی دنیات نییە، ماڵ و سەروەتی دنیا هیچ کات بێ ئافات نییە، ئەوڕۆ ئەگەر نەبوون بی کەس دۆست و ئاشنات نییە، بێزگە لە خودای گەورە هیچ پشت و پەنات نییە، خەڵکی پشتت لێ دەکەن لە هیچ کوێ جێگات نییە، ئینسان هەمووی دەمریتن هەمووش لە یەک کات نییە، خۆش بە حاڵی ئەو کەسەی مەرجی بە قەبات نییە، هیچ شتێ لەم دنیای بەبێ مەسلەحات نییە، گەر بۆ مەسلەحات نەبی کەس بەلاش لە دوات نییە، کاک سەهەند بە ئاگابە لە زۆر شت ئاگات نییە، کاتێ کەوتیە تەنگانەی کەس دۆست و ئاشنات نییە، ئەوەی پێت پێ دەکەنی دوژمن تا برات نییە، لە ماڵی خۆت دابنیشی هیچ دەرد و بەڵات نییە، دنیا وەکو قومارە هەموو جارێ هات نییە، هەموو جارێ هەر کەیف و شادی و ئیسترعات نییە، سەهەندی فارسە سووری دەزانم ئاگات نییە، هەرچی دوو بەندی دانا ئامانج ئینزیبات نییە، کەس وەکو ئامانج یاخی لەو ئیشەی قەپات نییە، بۆ کاک حەمە سوور چییە ئاگات لە برات نییە، بۆ عەمەی فارسە سووریش با نەڵێی وەفات نییە، بۆ کاک بەسام لەندەنی قەت فیز و هەوات نییە، شاد بێ بەسام لەندەنی هیچ فیز و هەوات نییە، بۆ کاک بەسام لەندەنیم قەت فیز و هەوات نییە. قەسەم بێ بەو خودای تەنیایە و بێ شەریکە، ئەستێرەی بەختم ونم لە ئاسمانی تاریکە، هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێ بەریکە، ئەوەی کە لە بنت دەینی و بە ڕووخانت خەریکە، یانە دۆستی ژیانیتە یانە خزمی نێزیکە، یەکێک زانیت مەرد نییە هەتا زووە سەرفیکە، شێت و هاوڕێ باشی بوو بە خۆی پاشا و مەلیکە، بەندەی تۆمە ئیلاهی ڕوحمێ بەمنی یاخیکە، هێندەم لە تۆ داوایە نامەوێ هیچی دیکە، هەر کەس خیانەتی لێم کرد تۆز ڕیسوا و ڕوو ڕەشیکە، سەهەندی فارسە سووری خوایە بێم زەڕەتیکە، برای بەسام لەندەنیە دەڵێ کوڕە مەلیکە، شادی عەلی سوورچیە تا دەتوانی گرژیکە، بۆ کاک یوسف گۆرانی دەیڵێم بەندی عەنتیکە، شادی یوسف گۆرانی تا دەتوانی گرژیکە، چاو لە ئامانج یاخیکە. ئای جوانی وەک تۆم نەدیتیم لە سلەیمانی و هەولێرێ، هێندە زندی و زۆرزانە بە پیاوی ڕادەبوێرێ، چی لە دڵی شێتم کەم ئەو جوانەی هەڵدەبژێرێ، دە بۆم نایەتە ژوانی لەبەر کاکی ناوێرێ، ئەو ڕۆگە لێ تووڕەیە خۆزگەم بە دوێنێ و پێرێ، دوو شەوە چاوەڕوانم نامەم لە بۆ نانێرێ، دەترسێم بەجێم بێڵێ بڕوا و بەخوام بسپێرێ، شادی ئەحمەد حەردان یا ئەڵڵا لەسەر خێرێ، بۆ ئەمە بلباسی مەشهوورە لە هەولێرێ، سوهەیبی ئەکترۆس سەرچاوی من بەخێرێ، بۆ کارە هەمەوەند هیچ کەسێ. ئای ڕۆژێکیان لە ئازادی دەڕۆیشتم بە پیاسە، چیژێکی جوانم بینی باڵای دەتگۆ ڕێواسە، سەر کوڵمەی دەدرەوشاوە دەتگۆ شوشەوە ئەڵماسە، بە هێواشی چوومە پێش پێم گۆ چۆنی هەناسە، چاکی و چۆنیم لەگەڵ کرد گۆتی کاکە چ باسە، پێم گوت تۆ ناوت چییە دەیگۆ ناوم ڕێناسە، ئەمنیش بە درۆ پێم گۆ ئەمنیش ناوم عەباسە، ماڵمان لە ئازادیە عەشیرەتم بلباسە، هەر کە جوانی تۆم بینی دڵم کەوتە وازواسە، ئیدی لەو ڕۆ بەدواوە شەیدای تۆمە بمناسە، هەزار ماشەڵڵا جوانە دەڵێی ماستیس کلاسە، سەهەندی فارسە سووری دەیڵێم ئەو بەندە خاسە، بۆ حەمەی فارسە سووری و چاوم حەمە بلباسە، شادی حەمە سوورچیە وا هەست نەکا کەساسە، شادی کاک مستەفاش بەندم دەڵێی قەناسە، دەیڵێم بۆ کاکە عەلی وا هەست نەکا کەساسە، بۆ عەلی سوورچیە و دەیڵێم ئەو بەندە خاسە. ئای لە بەراو بەژنت دەمرم هەڵچوە دەڵێی چنارم لە بەراو کەزگەل دەمرم ڕەشا دەڵێی ڕەشمارم لە بەراو چاوت دەمرم چەندە مەست و خومارم لەبەر سەر کوڵمت دەمرم دەڵێی گوڵی بەهارە لەبەر سەر سینگت دەمرم پڕ لە خۆخ و هەنارە ئاوات و ئارەزوومە بۆ جێت ببم بە گوارە شێت و شەیدە جوانی تۆم ئەو خوایە ئاگادارە بەبێ باڵت ناتوانم چی بکەم چارم ناچارە خۆشترین کاتی ژینمە کاتێک کە تۆم لێ دیارە دەست هەڵناگرم لە باڵت بم بەنە پای سێدارە باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵم ئەو هەوارە. ئەدوورم لە چاوی تۆ، ژینم وەک ژەهری مارە، دەنێرمە خوازبێنی تۆ، چیم خزم و کەس و کارە، بۆ ئەحمەد عەردان دەمێنێ ئەو یادگارە، سوهەیوی ئەکترۆس ئێستا لەم نەوە دیارە، هەڤاڵی مام خۆشەوی بە ناوبانگە لەو شارە، بۆ بڵندی مام کەیفی دەمێنێ ئەو یادگارە، شادی سەیرە ئارامی بۆ تۆی دەڵێم دووبارە، بۆ ئی بۆ شێخ ونسی لێی دەبەو زەڕب و تارە، شادی یوسف گۆران دەیڵێمەوە دووبارە، بۆ مەمۆ دزەیە بەناوبانگە لەو شارە، بەناوبانگە لەو شارە. هاي یاری من قوتابیە و دەخوێنێ لە ناوەندی، دەڕوا بە ناز و فیزا وەک بولبولی هۆڵەندی. دوێنێ چاوم پێکەوت لە نێزیکی مەڵبەندی، پێم گوداوێ زانت بووم تەنیا تۆم لە پەسەندی. کوانێ وەکو تۆ جوانن تورکی و فارسی و تایلەندی، جوانی وەک تۆم نەدیتیە لە ئازادی و گرکەندی. نازانم بۆ لەگەڵ من خەریکی فێڵ و فەندی، ئێستا وەک جاری جاران پێوەم ناکەی پەیوەندی. دۆستی عەلی سوورچیە بژی بە شەرەفمەندی، بۆ هەنگاو مەهدیە هەوای دەدەم سەد بەندی. بۆ ماڵە فارسە سووریش بۆ حەمە و بۆ سەهەندی، هیوا سوورچی لێرەیە ئەشهەد و مەرد و ڕەندی. بۆ ڕێ بۆ دزەیە و بەسڵامەتێ ئەحمەدی، بۆ ئەحمەد هێرشیە و دووبارە بۆ ئەلەندی، دووبارە بۆ ئەلەندی.